منافق كان كهميشا صفة منافق كان منافق كان أما هذي بس يعني أنا محمد محمد وعدي بيدا وين خزينة كان يكسر أو ما عندس كذي يا سنة بقى بس كرب بالله أم بروباغندا ودرو دلسو أم قسانا بس إيمان دار الراس تقينا كان لما يدانا بون بيا عليه صلاة وسلام للشوي كيزور سار دا لخندقى. فرەرمووی کێ ڕوا هەواڵێکی ئەحزا بوو ئەوسبپایم بۆ بێنێ لە قیامەت تا لەگەڵ منایە سێ جارەمەی دووبارە کردەوە ئەمەنددە بار و دۆخە کە سام نابوو کەس نیتانی باشە تااخیر خۆی سەحابەیەکی دیاریککرد فرەرمووی هەستە بڕۆ هەستە بڕۆ هەواڵم بۆ بێنن ئەمە ئەوێ موسڵمانان دەسی لێ وەرگرن، وأعدوا لهم ما استطعتم من قوة وأفرمي أو كتوانات لا شكو تقمني أما نفر نافر من رج أبي برام بربي رج مقابلي دجمن ب ما استطعتم شان يك تان هبوا أو نابي تسليم بن بلام نابي الزليل بن بس نابي الرسوا بن نابي بجلة قبيلة كم كان أو أما دبي بجلة مسجد الأقصاب كا وتنزلي بوب كا نيابين أما تنزل لكعبي بيروز ولا نبوي بكا دوهم موقف يعني لجنجي تبوك جنجي تبوك بيغمبر عليه الصلاة والسلام خوي لحياة تبوك سبايكي ريخ سي هزار 3000 سي هزار صحابي نار بروكيو بروشام. برو شام برو كان اسلام ويستي مناوري كي غورب كا كخوي بسلمينت زياتر بوي بيزنطيا ورومكان وروما تشاوترز بكا ئە سپ ه00 س نار سێسە فەرمووی زەدی کوری حیسە سەرکردێ ئەگەر شەهید بوو دوای ئەو کێوێت جعفری کوڕیە ببییتالب بە ئامۆزای ئەگەر ئەو شەهید بوو ئەنگڵای کوڕی ڕواها ئەگەر ئەوی شەهید بوو خۆتان بەڕاوێش سەرکردەیەک دیاری بکەن. یعنیخوای گەورەتیگەیانند بوو کە ئەم سیانە هەرسێک بە دوایە کا شەید دەبن هەتا عبدڵای کوری ئەڵایکوری ئەمەرە ئەفەرمێ ڕزای خوی لێبێ، وڵی جعفری کوڕی ئەبیی طالب، دوایی کە لاشەکەیمان دۆزییەوە 90 ئەوەندە تیری بێوە بوو شەهید بووبوو کە دووەم سەرکردە بوو، ئێ باشە خۆز بەرامبەرەکەیان 200 هزار بوو. سهزار بەرامەر بە 200 هزار ئەمەکەی مقابلی یکن، ئەمەکەی لە ئاستیەکان، ئەمە کەی هاوتایی یەکەن. بەڵامدی پمەی شو بڕیڵ سان بڕیاریدا نردنی ئەشیزانی هەرسێکیشیان شەهید بوون خوای گەوررە بە ععلممی غیبی خۆی پێیفەرمو بوو کە ئەو شتە ئاوا ڕووەدا ئاوا ئەبێت بەڵام لەگەڵەوە هەرناردنی، ئیسلام بە جهااد و بەخەبات و بە تێککۆشان و بەنەبەری و بە هەڵمت و بەمانە بڵاو ئەبێتەوە. بەەوەنا بڵاو نابێتەوە سەررکسک تا دوژمنە کێشەی بە سەرتا باشە. مەغۆلەکان و تتارەکان هاتنە بەغا ئەمەدە ایرای مسلمانان شکا بوو، ئەمەدە حەزی جهااد و تێکۆشان لە دڵیانە نەمابوو کابرای مەغۆلیئیود بۆ مسلمانان لێرا بۆ سنەچم شم شێەکە نمەتانکوژم. سەد مسلڵمان ئەوەستا ڕیزیانەگررت تا مەغۆلەکەاتەوە و ال لە میلیانەوەی کوشتن. ئەمە کاتێک کە ئەهلی ئیسلام وازی لە جهااد هێنا لە غەزان هێنا لە پێشەنگی هێنا، لو يك استملث الملتان لابه غزوات اسلاميش هدفكي اواني اخيوان رجيبه خرابه بلاوكاته وا وي خوای ګورو پروردگار هميشه له همو چرخه کې ام جوانيانه اسلاممن پيشانه ده له نو جرګي شر او حربه سيري حماس کې استه او خلک برادات څنګه رزګي لري ګرتون څنګه باج بوله ګل يانه څنګه انسانيانه معمولي کړدول ګل يانه كبر بن لدوان كاني اشعاريته وا باشا اسلام زیینە للی لەینە وقاتەلونە بیئنهمم زیم و، خی گەورە بۆیە ئیزنموۆڵەتی جەنگی داوە لەگەڵ بەرامبەرەکانە هەدەف و ئامانجی غەزەوت و جهاادەوەی کەستم لە سرزەویدا نەهێڵین کەوابێت جهااد و غەوات لە ئیسلامما بۆ نەهێشتنی زوڵ مووسەمە لە سرزەویدا بەرپاکردنی عدالت و یەکسانی و چاکەکاریە.